بسم الله الرحمن الرحيم. صلاح خان كاراني عزيزم لكوتا بندي بشي تواري فيزياء بولي يانزا بندي تشوار تشوار بخزمتانا قمو بو باس كردني توانا توانا كموضوعيك جنابتان زانن او يجدي سان تاوكري بابتي اي شكل بيشو ترخين من لم بند تازيا بندي تشوار تشوار بندي تشوار بو تشوار وتمان عنوانك بناوي توانا باور توانا تشيا رنگم زارو من زور بيست بي لجياني روجانا معنا بون منو توانا غلوبي كي صدواتي يعني غلوبي كي شازواتي ام زاراوي واتا كي يكي يكي توانا رنگ خلق زور نبیست بید بلین گلوپیک توانا که صدواتا بزونه و کوتوانا صدواتی شزواتی یعن گلوپیکی هشدواتی عادتا ایمه لزیاده لطوانای کربای یامانه من بیستوه او ما بس پی توانا چون که توانا یک که واتا بیرشتانه چی واتش دیسان نوی زانا که هیش بلام کراو با یک بو توانا پیناسه که توانا ما بو که علیه ایشی بر یکراو لیکی کاتا عزیزان من پیشتریش با یوم متبو امود همیشه یاسا بریتی لپیناسه که بلام به ما دره بررت به ما دره بررت یعنی هر پیناسه که پاور او کرمان بپی بریتی لا یعنی یکسانه ایشی بر یک راو ایش من خند لو پیش که ورک بو ای لیکه چی کاتا یعنی دابشی کات دابشی تایم دلتا تیان تایم فرق ناکات دیو پیناسه توانه توانه بریتی لا ایشی بر یک راو لیکه چی کاتا او یاسا که تی هم پیناسه که شدی یک که ورک اگر بیرد بید جول بو وزو ایش هر یک کانیان جول بو لسرکاتی جک که سیکنده ام جول پر سیکنده ان بنای زانه یک و بنای جیمس وات و نو نبا وات ایتی لیستاب دو بیرد نچه یکی توانه بریتیه لوات اوش با آسانی توانی بیکه جایب که توله ایش چون که ایش عادتا بجول پیوره برحال است اما اصلی یاسا که من که ایتی پیمان اگر دقت یم یاسا بین توانا واتا بری کردنی ایشیک لماوی چی دیاری کراوا اینجا پیوندی توانا که لگل کاتکا پیچوانه لگل ایشک راستوانه یعنی اتوانه دو کس سی کس دو جیهاز سی جیهاز همان ایشد بوب کن بلام رنگ کاتکان یان جیهاز بی همان ایشد بوب کن 500 جول یکان با دو سیکند یکان با 4 سیکند یکان با 6 سیکند ای همان ایشی بو کرده بی با دو سیکند الی اوان توانای زورت را آزات را خیرات را با دو سیکند بوی کردم بزوی تریان با 4 سیکند بوی کردم کواتا خوت را اجینا هر 500 جولک ایشی بو کردوی اوان با 6 سیکند بوی کردم کواتا خوت را لما بوم دره که بی پاور توانا لگل کاتا که پیونده کن پیونده که پیچوانه کواتا حتا اوکو کاتی کم تری پیپ چیت با دلنیایی و توانا که زورت را بو بجه گیندنی همان ایش خو پاور لگل واتا لگل ورک کش لگل ایشه کش پیونده که راستوانه یعنی اکرد ام جاره کاتا که همان کات بید بلام ایشه کانی ام جاواز بید امیش داری خاکی توانا که زورت را بونمونه تو سه زلام دیه ناوا ام سه زلام پیانالی که که یکی نیو ساعت ایشم ایشه که دیاری کراو بوب کن باشه یکی نیو ساعت کاتا کانی همو یکو یک تریوا بو بلام دعای سیره که ورک کانن براورد که ایشه کانن براورد که سیره که ایشی یکم و دوم و سیم زور جاواز الیکتری دی کامن ایشه که زورتر بو با دلنیای و توانا که زورتر بو و هر وها اما تعبیری توانایا که وطمان اکات ایشی بر رکراو لیکی کاتو اشکریت کاتی یکسان ایشی جاواز من هبه او کات توانا جاوازا اکری ایشی یکسان همان ایش بکاتی جیاواز همان به کواتا او کاتا دیسان توانا جیاواز به او اتواند همان ایش لکاتی چی کم ترا بومان که او توانا که به دلنیایی و زور ترا یعن گوره ترا برحال ایم ایستا توانین فرم که تری امی اصایه دروس کن یعن با شوه که تری اصا کدن با دروس کن شوه که تری چونه ایم پیشوتر ام توانا ام خوند ام ایش ببورن ایش ای کرده اف ضربی دی لسر تایم سرم کرب اف ضرب دی خواره هم نوسی یعنی هر می اسایت وان بم شوش بینوس می زعیبه چینیه باشا ام دی لادان بو عزیزان ای باشا لادانی براو لیکی کاتا وقتی خو ناو من نه نه بخیرایی به تایبتی خیرایی نگور اویریج که یما وی من بودانا یعنی لجاتی می کردم تناو کوانا کوا اشوان بنوسم کاکا پاور اکاتا اف ضرب وی
بیرشتان نچه تواناش هنده کی جماره یه یعنی نا آراسته بر پیز با آراسته ناکه امش فرمی که تری یاساکه که اما توانین بکاری بینین لکاتی شکاری پرسیارکانه یعنی گرنگ اوی تو اگر یاساکانی پیشود لبر بو بی ایجا کاتا چی هیز گرفتی کدنیه یعنی زماعت شتی کی تر جنابت خوندت بطایبتی اگر او تنا کشی هبه کش ام ایفا ایف جی هبه دو کاتا دی ایف جی نه کرده ایم جی اتوانی لجیاتی او ایفا بود تنیک که بس بطنها بریتی به لکشکی ایف جی اول لجیاتی ایم جی اکا لجیاتی ایف جی اکا دانیم او کاتا چی ماوتو دانیم و هر لناو هاو کشکیا دی ماوتو لسرو لخواروش دلتاتی اکا ماوتو یعنی اگر میاسایا بم فورمش بکار بینین هر ایز عیبی کینی هر راستا یست ام شیو بی او شیو بی انا او شیو بی لیدن بی بکولی شر عزیزم زور آسانا او یاسا اصل که دی ورک خندو تا کاتا ایف زر بی دی و اوتم لشو شوینی تایبتی شاتوین لجاتی اف کب نوسین ام جی او جگر بتنها هزا کبری تی بو لکیشی تنکا او اف جی بو اتوان بو فورمش داینم یعنی شوانی بنوسین کاتا اف وی و دی سان همیشه هر یک کی با واطا پیوره اما توانایا که ایسا نمونه ایک شد لسر بوشی کارکم هم شرحکت للا رون تربیتوا و هم چونتی با کارنانی یاسا کانیش با نمونه ایکت بوشی کارکم نمونه ای چوارواود بوشی کارکم لا پرساتو بیستو شش باش بزاین الله سین مونا کمان علی امانه پرده که برسایه که 193 کیلوگرام ماس یک سانه با 193 کیجی بخیرایی که نگور برس بکنو عزیزان که تا خیرایی نگور یعنی تاودانی نیه یعنی هاو سنگا یعنی او هزی بو سر و برز کاتو رگ یک سانه بو هزی که بو خواره ویا چون که لحاو سنگا وایا هزکانی سر و یک سانه بزکانی خواره لای راسی جکسان به بلای چپ اوکی خوی وتین خیرایی نگور ام قصه گرنگ بو بو دوری حود مترونیو لماوی پین سیکن دا حود مترونیو بر زکاتو جماعت نا توانی بلین محمد مترونیو او لادانه کبریوتی هر دیه که فرقی چیه که لادانه که جاتی آسوی بی بره شاولی بریوتی لماوی یعنی کاتا که کپی چوا پین سیکن دا باشه بو اما بس سیماتور سیماتور یا اوپی من ایسا توانای ماتور رکن یکی کن پاورکی یک کیلو واتا اوی تریان پاورکی سی و نیو کیلو واتا اوی تریشان پاورکی پینج و نیو کیلو واتا کیلو جناب تزانی یعنی هزار وایا بکار دید کام لماتور رکن گنجاوتره بو ام کاره عزیزان جناب مهندسی ام اشتی کی اوا کنه انم پرده برس کنو پرده کی هولی شانو یا اشتی کی وا با ماتور برز کنو دا یگرنو الین کاکا کابرای وکیل هاتو فروشیار الین سی جور ماتور من هيا کامیانت پی وس کاکا تو جناب پاره و کامیان طبعا خوش تزانی حتا و کو پاور کی زور تر بیا به دنیا یم ماتور کی گرانت را ای تر خوتو شر حسابی پاره نا کی بیت خونا چی ارزان تیم کری ابی شک شد بوب کا ایس تو ابی یک حسابی خیرای بوب کی بزانید کام لمانه با کلچی تویت بس سوال که شکار بکن دوی بریارین کامیان با کلچی ایمه و بوچی باش شکار اکی کاکا پاور ای کرده استا خنمان ورگ لسر تایم ایمه سیره که این تایم اکی یاو پی من پین سیکنده بلا هم ورگ اکی نیاو پی من ایشک دی کاکا او کاتلم کاک لزیاتی ایشک یا بجابی دوزر یا لشونی خواهد اینه بله کاک ایشک جکاتا ایف زر بی دی لسر تی زور باش دی اکا من هی اواتا تایم اکش من هی اواتا بزاخر هیزه که من نیه چاوکم باش ام حساب که پردکه ام پرده ایف جی اکی هی بو خوارو که اکاتا ایم جی ماسکه ای ساتو نو تو سی زر بی نو پوینت یشتاو یک اوش جی اکی اسم قیمتا درک من درو گوتو برانبر بوش هیز یک معنی که بو سر و ام پرده بر زکاتو بیرتان نچه مادام تاودان یک سانه بسفر یعنی وی اکا نگورا کواتا با دلنیایی و ام هیزی که بو سر و یک سانه بی بو هیزی که بو خوار و که اویش اف جی اکا اف جی اکاش سو نو سی کراتی نو پوینت یشتاو یکا بحاسی بکد لیه نرخکی ابینی اکاتا 1893 نیوتن 1893.6 نیوتن اما اف جی اکیا بو خواروا
ئیدە مادام وایلی هات دەیخۆ ئەو هێزەی سەرەوەش ئەبێ هەمان شت بێ هەرە بێت ئەمیش بکاتە مێزەش بکاتە 1893.3 نیوتن پوینتەکەم لایەوە بنزیکی ئەم دوو هێزە یەکسانن لە بڕاو پێچوانن لە ئاراستەیە بۆیە هاوسەنگە بێت هاوسەنگیش خۆتە زانی هاوسەنگی جوڵاومان هەبوو وەستاومان هەبوو ئەمە جوڵاوە کەرکەیش جوڵاوە بێ گەر بە خێراکی نەگۆڕ بجوڵێ کەواتە ئێمە توانین لە جیاتی ئەم ئێفە ئەم ژمارەیە بنووسین بڵێن کاکە پاورەکەمان ئەکات 1893 ئەوە ئێفەکە ڕێک ئێف جی بوو دۆزیمانەوە زەربی دیەکەمان هەیە دیەکە چەنە 7 متر و نیو دابەشی تایمەکەشمان هەیە 5 سێکەند اینجا ئەو ژمارانم بۆ زەرب و تەقسیم کە و حاسیبەکەت بەکاربێنە نەتیجەکەیت بۆ دەرەکەوێ نەتیجەکە بە تەقریبی کە دەرێکە یەکاتە 2839.99 یعنی 2800 و تۆ بڵێ چل چی وات باش ئێمە بە 1000 نەی ئاوە پێمان بە کیلۆ یاتی پێمان نەی باشە ئەو دابەشی 1000 کە چیەکە ئەکاتە 2.8 کیلۆ وات هەر دابەشی 1000 کە یەکسە بۆ دەبێ بە کیلۆ وات چاوەکەم تۆ پێویستت بە 2.8 کیلۆ وات هەیە بۆ یەو پەردە بەرز بکەیتەوە دەی باش ئەمە یەکەمیان بە کەڵک نایە چونکە لە 2.8 کیلۆ واتەکە کەمترە ئیدی خۆتە زانی ئەوە بەرزی ناکاتەوە 5.5 زۆر زۆر ئاخر کاکە ئەویش پارێکی زیادی پێیت و هیچ جێیەکشت بۆ ناگرێ دەی ئەم 3.5 کیلۆ واتە شتێکی زۆر باش چونکە ئیشەکەی تۆ بەڕێک و پێکی ئەکات زیاتریشە لە حەدی خۆی لە پێویستیەکەی عەزێتی ماتۆڕەکەش نایەو ئامانجەکەی ئێمەشە پێکێ کە بریتیە لە بەرزکردنەوەی ئەو پەردەیە ئەمە نمونەیەکی ئاسان و ساکار هیوادارم سوتان لێبینی بێ نمونەیەکی تریشتان بۆ شیکارەکەم ئیتر کۆتایی بە بابەتی توانە ژەهێنین با ئەو نمونە پێداچوونەوەی بەندی 4-4 لاپەڕە 127 باشە ئازیزان پێداچوونەوەی بەندەکەیە بۆتان شیکارەکەم بڕۆن سەیری ئەو پرسیارم بۆ بکەن پرسیارەکە پرسیاری یەکەم تەوان ئەڵێ چی؟ ئەڵێت خوێنکارێک بارستایەکەی 50 کیلۆگرامە ماسەکە 50 کیلۆگرامە بە خێراییەکی نەگۆڕ دیسان یعنی هاوسەنگە یعنی ئەو هێزەی بۆ سەرەوە یەکسانە بۆ هێزەی بۆ خوارەوە ئەو هێزەی بۆ لای ڕاستە یەکسانە بێ بۆ هێزەی بۆ لای چەپە هاوسەنگی جێگۆڕی هەیە بە خێراییەکی نەگۆڕ بە پەتێکا سەرەکەوێ تا بەرزایی 5 مەتر ئەمە لادانەکەیە کە ئیبڕێ هایتەکە بریتیە بێ لە لادانەکە 5 مەتر ئەبڕێت باشە ئایا چەند کاتی پێویستە ئەگەر توانە بەرهەمەکەی 200 وات بێت چەند کاتی پێویستە یعنی تایمەکەمان بۆ بدۆزەرەوە ئەمە داواکراوی یەکەم کاتێک پاوەرەکەی 200 وات بێ هەر کەوتی تەشکەوە بە یەکە کابیزانە کاکە وات یەکەی پاوەرە ئەمە یەکەم داواکراوی دوو بڕی ئیشی بەڕێکراو چەنە دووەم چیمان بۆ بدۆزەرەوە وۆرک ئەمە دوو داواکراوی هەیە دیسان ئەگەر بێینەوە پێشای خۆمان وا هەستکە ئەمە زەلامێکە سەرەکەی بۆ سەرەوە وتمان هەرچی بێ زەلام بێ بەشەر بێ سەیارە بێ تایارە بێ ما شتێکی ئاوا دروستەکەین دەڵێین تەنەکەی هێزەکانیش ناوەڕاستیەوە دیاریەکەین ئەمەش ئێف جیەکەی بۆ خوارەوە ئێف جیەکەی کە ئەکاتە ئێم جی بە دڵنیاییەوە بێ یەکسان بێ بۆ هێزەی سەرێخا بۆ سەرەوە چونکە وتمان تاودانی سفرە خێراییەکەی نەگۆڕە یعنی ئەمە بە مەعنای ئەوە دێ هاوسەنگە کە هاوسەنگیش بوو یعنی سەرەوە یەکسانە بێ بەخوارەوە دەی ئێستا جەنابت ئەمەمان بۆ بکە بە 50 کەڕەتی 9.81 ئەتوانی هەر ڕاستەوخۆ ئەم ژمارە دەرکەیت و بەکاری بێنی ئەشتوانی دوایی لە ناو شیکاری پرسیارەکەیە هەمووین بۆ دابنی ئەمە کاتە 490.5 نیوتن ئەمە ئێف جیەکەیە دەی یعنی ئەوی سەرەوە شەنەکە ئەمیش هەر 490.5 نیوتنە فەرق ناکە چونکە وتمان هاوسەنگە ئەوەمان بیر نەچێ ئەلا کولی یەکەم شتەڵە تایمەکەمان بۆ بدۆزەرەوە پاوەری تیا یاساکە بەوازان یاسای توانا بەکارهێنم ئێستا یاساکەی توانا ئەنووسم لە شیکارەکەیە ئەنووسم پاوەر توانا ئەکاتە وۆرک لەسەر تایم ئەزان هەر یاسایەک سێ پی تی بوو تۆ توانێم سێگۆشەی بۆ دروستکەی بە قوربانی تر سەرت لە تێک ناچێت ئەمە وۆرک ئەوە تایم ئەوە پاوەر
دز لسر پاور که دانیه کات ورگ لسر تایم دز لسر کات که دانیم کات ورگ لسر پاور ورگ که کم بیای کات پاور ضربی کات یعنی دولا دنیا نکه هیچ فرق نکه دی آلی رو ایم تو اینو کوتم تایم که معنی دز لسر تایم که دانی بینی امینه تو ورگ که لسر و پاور که لجیرو یعنی اگر تایم که در کین لیره کات ورگ لسر پاور زور باشه ورگ که کمان هیا نوالا دی ورگ که کات اف دی پاور کمان هیا بله 200 باشه دی اکش من هیا 5 ای اف اکا ولاوت من اف اکا بی اکسان بی با اف جی اکا یا لیرا بنوسا اف جی یان ام جی و جمارکان همی ضرب که یان که لیرا حاضرت کردوی ایج عیبی نیا بنوسا 490.5 ضربی 5 دابشی دو سایی او کاتا بحاسی بکو داری که سیره که تایمه کاتا کاتا 12.3 سکند اما داو کراوی یکم من دوزیو داو کراوی دوام علی ورکا کم بوب دوزارو حالی را بوتا دوز معزیزان کو تای پینم ورکا که ایوت مانا کاتا اف دی و تیش مان اف که هر یک سانه بی با ام جی که ام جی او اف که یا اف که یک سانه بی با ام جی ای ام جی کش من در کرد خو اف که 492 که بس هر بو خوشی بام جاریان جیاواز بی بنو سه پنجا جی که بنو سه 9.81 دی کش اولادانه کبریویتی طبعا بو سر و جناب دزانی 5 متره 2000 دراو طبعا لپسیاره که اوتا ایوتی پی من 2000 وقتی اگم نرخ درکی اکاتا 2452.5 جول اما ورکاکا ایشکا خو اگر او اولا مکی نه ابو بچیلو جی ابو پیر دابش 1000 کا اکسبل ورکا کا او دابش 1000 کم اکاتا 2.45 کیلو زبی د توان سیعفو جول اش توان لزیاتی او د توان سیج بنو سی کیلو جول ای جربه چون کو تان د توان سی یعنی کیلو برحال اما نتیجه کیتی لنا والله ما هل بجارد راسته کان ما مستاکد می دانا ابو هر راسته امی دانا بو هر راسته اگر نوسی بوشی 2.45 کیلو جولیش هر راسته ایجر فرق ماکه هر کمی چنده او جو نمونه هیوادارم خوشتان روشن و دزبن نمونه کانی تروشی کاریان کن و هیوادارشم سوتان لیبینی به هیوای سرکوتن بو همولایک خواه اگه لیتان بید.